بینەرانی بەڕێز ئەم کاتەتان باش، خۆشحاڵین لە ئەڵقەیەکی تری هەمان پرسی بەرنامەکەمان ڕەهەندە فیکریەکانی زانست پێتان شاد دەبینەوە. هەندێک لە بانگەشەکارانی باڵادەستی زانست بێنیازبوونی لە هەموو کایەکانی دیکە بە فەلسەفە و زانستە مرۆییەکانەوە، بانگەشەی کۆتایی فەلسەفە یان مەرگی فەلسەفە دەکەن. ئایا زانست لە توانایدایە هەموو ڕێگاکە بە تەنها خۆی بە تەنها خۆی هەموو ڕێگاکە ببڕێت؟ یان بە مانایەکی دی ئایا هەموو کەرەستەکانی ڕاڤەکردن لە نێو زانست خۆیدا بەردەستن؟ بە نمونەیەکی سادە زمان کە ئاگامەندییەکی فەلسەفییە، پێویستییەکی بێ چەندوچوونی زانست زانستە بۆ هەم تەعبیرکردن و تێگەیشتن لە خۆی، هەم تا ئەوەی بتوانین لە ڕێگەی زمانەوە خۆی فۆرمیولە بکات، واتە زانست خۆی فۆرمیولە بکات. بۆ گفتوگۆکردن لەبارەی ئەم پرسیارانە و چەندینی دیکەشەوە بە خۆشحاڵییەوە لەم ئەڵقەیەش میوانداری دەکەین لە بەڕێز دکتۆر حوسێن ڕابی مامۆسای کۆلێژی زانست لە زانکۆی سلێمانی. مامۆستا حوسێن بەخێر بێیت و خۆشحاڵین بە ئامادەبوونت لەم ئەڵقەی دیکەی بەرنامەکەماندا. مامۆستا هەمان ئەو سەرەتایە دووبارە ئیکەمەوە بە پرسیار لە جەنابت، ئایا زانست لە توانایدایە خۆی هەموو ڕێگاکە بە تەنها ببڕێت؟ واتە بە مانایەکی دی زانست دەتوانێت لە ئاست فەلسەفە و زانستە مرۆییەکان بێباک و بێ نیاز بێت؟ بۆ نموونە هەندێک لە بانگەشەکارانی باڵا هەندێک لە بانگەشەکارانی زانست باڵادەستی زانست و بێ نیازبوونی لە هەموو کایەکانی دیکە لە بەرەنجامی گەشەسەندنی زانست و دابەشبوونی بەسەر دەیان لقی زانستی سەربەخۆدا باس لە مەرگی فەلسەفە دەکەن یان باس لە کۆتایی فەلسەفە دەکەن. لێرەدا گرنگە بۆ هێما بۆ ئەوە بکەین کە کەرەستەیەک بەدەست زانستەوە بۆ تەعبیرکردن لە خۆی و فۆڕمیولەکردن، خۆ فۆڕمیولەکردن یان تێگەیشتن لە خۆی و هەم تەعبیرکردن لە خۆی زمانە. زمان کە ئاگامەندییەکی فەلسەفییە، ئایا دەتوانێت لە دەرەوەی زمان ئەوەی کە هایدگەر ئەڵێ زمان ماڵی بوونە، نەک ئەوەی کە زمان ئەو شوێنەیە کە زانست و فەلسەفە تیایدا خۆیان نمایش دەکەن، بەڵکو زمان ماڵی بوونە، بوون لە ڕێگەی زمانەوە بەرجەستە دەبێ. ئایا زانست ئەتوانێت لە هەموو ئەم کایانە لە نێویشیاندا زمان بێنیاز بێت؟ واتە کە دەڵێین زمان واتە فەلسەفە. خۆی زمان یانی مێشک، یانی mind، یانی بیرکردنەوە، یانی مێشک. زمان ئاوێنەی مێشک. یانی دەربڕینێکە لە ینی بڵێن ئامرازێکە کە تۆ کە هەر کەسیە توانێ ئەوەی کە لە مێشکایەتی پێی بڵێ بە ڕێگەیەکی تریش هەیە ئەویش بیرکاریە مەتمەتیک پێویست ناکە قسە بکەی لە زانستا پێویست ناکە قسە بکەی لە زانستی فیزیا ئەسڵەن پێویست ناکە قسە بکەی توانی بە ژمارە قسە بکەی چونکە تۆ تیۆریەکانت داڕێژی و لە کۆتاییە هەموو شتێ بەپێی بە مەتمەتیک بە بیرکاری دێنی تیۆرەکەت پەرە پێ دەی و پێشبینی پێ ئەکەی، مۆدێلی پێ دروست ئەکەی و پێشبینی مەسەلەن داهاتووی هەر سیستمێک هەر هەر یا گەردوونی پێ ئەکەیت و ئەچی تاقیەکەیتەوە. بەڵام ئەوە کە بڵێین ئایا فەلسەفە مردووە نا من لەوە بڕوام بەوە نییە ئەوەی کە هاوکینگ ئەو شتەی بەڵێ ڕێک وروژاند ئەڵبەتە بەس پێشتریش کەسانێکی تر فەیلەسوفی گەورە گەورە خۆیان قسەیان کردووە بەڵام ئەوەی کە بڵێن هاوکینگ ئەوەی وت زۆرتر هاوکینگ کەسێ بوو هەنێ جار شتێکی وروژان بۆ خەڵک سەرنجی بۆ لای پرسەکە ڕابکێشێ بێ بەرەو شتەکە یعنی سەرنجی خەڵک ڕابکێشێ کە بڵێن قسە بکەن لەسەر ئەو مۆزوع بەڵام مردن نا بۆ مانا مردنە نا بەڵام من لە پەشی پێشووە ئەوەم عرض کردن کە ئامانجی زانست چییە؟ ئامانجی زانست ئامانجی فەلسەفە ئامانجی هونەر، ئامانجی ئایین هەمووی یەک ئامانجە، دۆزینەوەی خوایە. ئەوەی کە ئێمە بۆچی لێرەین، لە کوێوە هاتووین و بۆچی لێرەین، بە زمانی ئایینی بێ بە خوا یا بە زمانی ئەوەی کە فەلسەفەی سەدەکانی ناوەڕاست هەر بێ بە خواوە. ئێ سەرەتا مرۆڤ ئایین و هونەری داهێناوە. ئایین و هونەر تەقریبەن هاوکاتن، بڵێن شەست 70 هەزار ساڵ لەوە پێشەوە هەیە. هەردووکیان هەن پێکەوە هەن. بەڵام بەڵام نەیتوانیوە تێری نەکردووە جێی پرسیارەکە ناوەتەوە ئەو فەلسفەی داهێناوە فەلسفە نوێترە. بەپێی ئەو شێوەزی کە بڵێ لوتکەکەی لە هەموو شوێنە هەبووە بیرکردنەوانە بەڵام لوتکەی بیرکردنەوەکانی مرۆڤ تقریبا لە یۆنانی کۆنا بەرجەستە ئەبێ دوای ئەوە هەر ئەوە زانستی لێکەوێتەوە کە بۆ من version ێکی نوێیە بۆچی بۆ هەمان پرس ئەوەڵێ مرد بۆ مانایاڵێ کە نەیتوانی وەکو هونەریش نییە کە مەسەلەن ناتوانانی وڵامی وڵامەکەت باتەوە بەڵام شت بۆ خۆڵقێنی حەز لێیە وەکو ئاینیش نییە کە سەرسام بکە فەلسفە شێت هینتەکە ئەز مێشک عزیەتە پرسیارە وروژێنێ یعنی بڵێن بەرەو پرسیار بەرەو پرسیارت بە زانست شەرەوەکە ئەوە لەو دیدگاوەیە کە ئاڵێ مەسەلەن فەلسەفە مرد بەڵام فەلسەفە لەگەڵ زانستەکە هەیە فەلسەفەی زانست لەگەڵ زانستەکە هەیە لە هەموو شوێنەکە هەیە چونکە بۆچی پێویستی بە فەلسەفەیە بەڵێ پرسیارەکە زانست بۆچی پێویستی بە فەلسەفەی زانست مێتۆدەکان لە کاتێکا هەمووی ژمارەیە وەکو پێشتر ئاماژەم پێدا مێتۆدەکان تۆ مێتۆدە بەکاریهێنی تا چەندە دڵنیای ڕاستە کەواتە تەنها ژمارە و ماتماتیک کافی نییە بۆ زانست نا نەوت زمان پێویست ناکا زمان پێویست کە زانستکارە کە ئیشەکە پێویستی بە زمان نییە بەڵام ئایا چەندێ ئەو شتانی ڕاستە ئایا بەرەو ئایا بڵین ئەو دوو ئەو تیۆریانی کە هاتان چەندێ بەڕاستی بەڕاستی ڕەنگدەرەوەی ئەو سروشتەن کە ئیشی تیاکەی یا مەسەلەن بۆ جیهانێک کە تۆ نایبینی وەکو جیهانی ناو ئەتۆم وەکو سەرەتای گەردوون سەرەتای ژیان ئەمانە چ میتۆدگەلە لێرە ئەتوانی بەکاربێنی ئیشی پێ بکەی لێرە زانست فەیلەسوف لەگەڵ نەبێ هیچی پێ ناکرێ تەوە لەرە فەیلەسوف مەسمەوە نییە کە مەسەران کەسانە کار قساکە لەوانەیە زان فەیلەسوفەکە کەسی بۆ کانشتاین مەسەلەن ئەو پرسیارە فەلسەفیانەی کە ئەنیشتاین لە مێژووی فیزیا لە سەدەی بیستەمە وروژانی بە دژی زانستی کوانتەم چەندن لقی گەورەی زانستی لێ بووەوە کە یەکە لەوانە مەسەلەن گیرۆدەیە entanglement ە ئەمە لەو ڕەخنان لەو ڕەخنە فەلسەفیانەوە هاتە ئاراوە کە ئەنیشتاین لە زانستەکەی کرد ئەوەی کە بڵێن فەلسەفە مردووە نا قسە ڕاست نییە چونکە فەلسەفەنی عەقڵی مرۆڤ و من زانستەکەشم ناونە عەقڵی ئەزموون کراو عەقڵی مرۆڤ قەت نامرێ بەڵام ئایا عەقڵە ئەزموون کراوەکە وەنی بڵێن بڵێن عەقڵە ئەزموون کراوەکە پێویستی بە عەقڵە ئەزموون نەکراوەکە ئەزموونگەر ئەزموونگەر یا ئەزموون کراو یعنی چونکە تۆ زانست تا ڕادەیەک کرا بڵێ ڕابردووە کەڵەکە بێ یعنی ئەم زانستی تا ئێستا هەمانە هەمووی ڕابردووە یعنی ئەزموون کراون هەمووی ئەزموون کراوە ئەوەی داهاتوو دێ ئەوەی تر ئەوە بڵێت ئەوەنج ئەزموون نەکرێن ئەم جاسێتە سەر کەڵەکە بە دەسەر ئەوەکەی تر بەڵام خۆ تۆ ناتوانانی مەسەلەن بیر ڕێ لە بیرکردنەوەی مرۆڤ بکری کە لەسەر هەر شتێ بیرکاتەوە لەوانەیە بیرکردنەوەکەشی بە کەلکی هیچ نەیە بەڵام خۆ ناتوانانی ڕێی لێ بگری شتەکەی دەست خۆش بێ لێرەدا ئەتمەوێ بەڵین ئەم بەشەی بەرنمەکەمان تایبەت بکەین بە کۆمەڵگای ئێمە یان ئەم کۆمەڵگانەی ئەوەی کە ناو دەبرێت بە کۆمەڵگە خۆرهەڵاتیەکان ئایا بۆچی بیرکردنەوەی زانستی یا با بڵین تێگەیشتن و ڕاڤەکردنی زانستی و دواجار دەرەنجامی زانستی لە لای بەشێکی کە دەتوانم بڵێم کەم نییە و ئەتوانم بڵێم بەشێکی زۆری کۆمەڵگای ئێمە و کۆمەڵگاکانی ئەم ناوچەیە ئینسان پێی ینی ئاشنا نییە و و و لەگەڵی ڕانایە دەست و پەنجەی لەگەڵا نەرم ناکا و یا بە کوردی و بە کورتی باوەڕدار نییە بەرامبەر بە بیرکردنەوەی زانستی و تێگەیشتنی زانستی و ڕاڤەکردنی زانستی و نەتیجە دەرەنجامی زانستی لە پەیوەند بە ڕووداوەکانەوە بۆ نموونە ڕووداوی بوومەلەرزە لەم چەند ساڵانەی ڕابردووە ئێمە شاهیدی ئەوەین کە بەشێکی گەورەی کۆمەڵگای ئێمە زیاتر گوێی دەگرت و و متابەعەی خەڵکانێکی دەکرد کە لە کایی زانستدا کاریان نەدەکرد و زانستکار نەبوون ئەوانەی کە تەفسیری بوومەلەرزەیان بۆ ئەوەیش کە دەکردن زانستکار یان بێتە عەفوو کە ڕادەیەکی زۆر هەر هەر ئەو تەفسیرە ئەکاتەوە. ڕاستە هەر ئەمەوێ بەوەوە گرێ بدەمەوە بۆ نموونە لە پەیوەند بە کۆرۆناوە بۆ نموونە یانی هەر یەک لەمانە هەتا ئەم ئەم دۆزینەوە زانستیەی دواهەمین شانی دار زێد کە دۆزینەوەی کە لەسەری هەتا با بڵێین بەرجەستەکردنی وێنەی خانمێکی نیاندرتاڵ کە دەگەڕێتەوە بۆ 75 هەزار ساڵ پێش ئێستا لە ئەشکەوتی شاندارلێر لە کوردستان بەڵام بەشێکی زۆری خەڵک نازانم بڵێم زۆرینەیان نا بەڵام لە بەپێی تۆڕە کۆمەڵاتیەکان و. پلاتفۆرمە کۆمەڵایەتیەکان دەرئەکەوت کە بەشێکی بێگومان زۆرینەیە. یانی بەرچاو یانی لە خەڵک باوەڕدار نییە بەرامبەر بەوەی کە لە مێژووی مرۆڤایەتیدا کۆمەڵە بوونێک هەیە بوونێکی مرۆیی بە ناوی مرۆڤی نیاندەرتاڵ. ئایا ئەمە یانی هۆکاری ئەمە چییە؟ من ئەمەوێ سەرنج بۆ ئەوە ڕابکێشم یا با بڵێین یەکێک بێ لەو statement انەی کە ئەیخەمە ناو بەرنامەکەوە یان ئەخەینە ناو گفتوگۆکانەوە ئەویش ئەوەیە ئایا غیابی بەرهەمهێنانی زانستی و عەقڵی زانستی و ئینتاجی زانستیە لە مێژووی ئەم کۆمەڵگای ئێمەدا و کۆمەڵگاکانی دەوروبەرمان کە هەتا ئێستاش بەشێکی گەورەی کۆمەڵگاکان یانی لەگەڵ تێگەیشتنی زانستی و بیرکردنەوەی زانستیە ئاشنا نین تەنانەت بە کۆمەڵە خەڵکانێکەوە کە بەڕاستی ئەمە مای پرسیار و لەسەر وەستانە تەنانەت دەرچووی زانکۆ بەشە زانستیەکانن هەر لەناو ئەمانەدا خەڵکانێک هەیە باوەڕیان بە بۆ نمونە گۆیی بوونی زەوی هەنێ لە چەند ینی بەس چەندین سەدەیە ئەمە بڕاوەتەوە بەڵام هێشتا لە لای ئەوان پرسیار و گومانی لە قسە بکرێت ئەو کەسە کە بڕوای بەوە بوو کە زەوی تەختە مامۆستای زانکۆ بوو بەڵێ ڕاک مامۆستای زانکۆ بوو ڕاست جا بەس ئەوە بکەم خۆی لە ڕاستیە ئەگەر بگەڕیتەوە بۆ مێژووی زانست یانی ئەو شوێنانەی خوێندن کە لە پاڵ کلیساکانە هەبوون یان لە کلیساکانە هەبوون زانست کارەکان چوون داگیریان کرد یعنی یان فەیلەسوفەکان چوون داگیریان کرد یعنی شوێنەکان بڵێن حجرەکان لەلایەن زانستکارەکانەوە یا کەسانێک کە بە دوای مەعریفەیەکی جیاواز لە مەعریفەی ئایینەوە بوو داگیرکران بەرەبەرە داگیرکران یانی ئیتر کارێکیان کرد لەو شوێنانە تەنها مەعریفەی ئایینی نەخوێنرێ، مەعریفەی فەلسەفی بخوێنرێ، عیلم بخوێنرێ و بەرە بەرە ئەکادیمیاکان و زانکۆکان بە شێوازی سەربەخۆ لە کلیساکان جیا بوونەوە. بەڵام لە شەرق بە گشتی، کوردستانیش بە کوردستان کە زانکۆ تۆ زیاد تۆ نوێ، چونکە تۆ باسی عیلمەکەی، باسی زانستەکەی ئەبێ سەرەتا باسی ئەو شوێنە بکەی کە خاوەندارێتییەکە کە زانکۆیە. لە سەدەی نۆزدەهەمەوە کە لە وڵاتانی موسوڵمان نمونەی میسر، ئێران، کۆتایی سەدەی نۆزدەهەم و عوسمانی یا تەنانەت هێندوستانی بەشە مسوڵمانەکەیشی زانکۆ پەیا بێ لە ناو ئەو دەزگا نەریتیە دینیانە کە لە ناو ئەو مجتەمەعە هەن زانکۆکە سەربەخۆ دروستە بێ ئەوان لە ڕێوە دێن داگیریەکەن یعنی لە ڕێوە دێن کۆلێجی شەریعی تیاکەنەوە و دەسەڵاتی خۆیان بەسەر ئەو شوێنانە ئەسەپێنن. دژی کۆلێجی شەریعە نیم، بەڵام کۆلێجی شەریعە لەناو زانکۆیە، زانکۆ شوێنی پرسیارکردنە، شوێنی نییە. یعنی شوێنی ڕەخنەگرتنە، شوێنی پرسیارکردنە لە هەموو ئەو شتانەی کە هەیە. فەرق ناکات چی بێ. هەبوو هەرچیەکەیە زانکۆ ئەو شوێنەیە کە ئەبێ ڕەخنەی تیا بکرێ. یانی ڕەخنەی لێ بگرێ بۆ ئەوە بەرەو پێشەوە بچێ بەڵام تۆ ناتوانانی ڕەخنە لە ئاین بگری بەڵام تماشاکەی لە وڵاتانی مسلمانە یەکەم شوێن ینی کە زانکۆ دێتە یعنی شوێنە شوێنە ئینەکان دێنە ناو مجتەمعەکەەوە کە حکوومەتەکان ئەغڵب دروستیانەکەن ئەوش بۆ لاساییکردنەوەیە لاساییکردنەوەیە چونکە ئێمە لە سەدەکانی ناوەڕاستە غایبین بە تەواوی غایبین عەبدولسەلام نوکتەی خاڵێکی زۆر گرینگ ئەڵێ ئەڵێ خەبەرە خەبەرە دەن بە ناوەکەم لەبیر نەما ئەو مێژوو نووسە گەورەکەی عەرەب یعنی سەدەکانی ناوەڕاست کە لە ئیتاڵیا جارێکی کە ئینەکان کراونەتەوە زانکۆکان کراونەتەوە ینی بڵن ئەکادیمەکان کراونە فیزیا و کیمیاوەمە ناخوێنێ و گاڵتەی پێی دێ بەڵێەوە ئێمەمان تێپەڕان ئەمە ئینە جا ئێمە ئاگامان لەو وەزعە نییە، بەڵام لە سەدەی نۆزدەهەما بەهۆی کە تەکنەلۆجیا لە ئورووپا پەراسێنێ، بەهۆی شەڕی ئامپڕاتۆریە مسوڵمانەکان لەگەڵ ئامپڕاتۆریە مەسیحیەکان کە ئەوان تەکنەلۆجیایەکی زۆر پێشکەوتوو وەکوو تۆپ و هین و کەشتی جەنگی و ئەمانەیان هەبوو، یان ئامپڕاتۆریای پارسی کە لەگەڵ ڕووسا خەریکی شەڕ بوو و لە شەڕەکانە هەموویان شکستیان خوارد. و ئامێرەکانی گواستنەوە زۆر خێرا بوون و بەتایبەت لە دەریا، ئەمجا لەگەڵ ئەو تەکنەلۆجیا ئاشنا بوون، عیلمەکەیان نەویست، تەکنەلۆجیەکەیان نەویست و زانکۆکانیان و نمونەی زانکۆکانی ئوروپایان هێنا لە وڵاتانی مسلمان دروست کردەوە. تەنها یەک شتیان لێویست کە تەکنەلۆجیان بۆ بەرهەمەهێنێ. شتێکی زۆر گرینگ هەیە، ئەڵێن ئەو شای ئێران ڕەزا شا. چەند کەسێکە نێرێ بۆ ئەوروپا ئەڵێن بچن بخوێنن ئەڵێ بەڵام لە بیرتان بێ ئێوە ئەچنە ئەوێ ئەو وڵاتە بۆ سویسرانە نێرێ ئەڵێ وڵاتە کۆماریە ئێمە پاشایەتین ئێوە لەو شتانە مەکۆڵنەوە تەنها بچن عیلمەکەیان فێر بن بۆمان بێنەوە نامانێ ئەو شتانەمان ناوێ بەراوردمان مەکەن ئێمە پاشایەتین و ئەوان نەشەکە لە مەوزوعی لینەکەیشە زانستەکەیشە وڵاتانی مسلمان تەنها تەکنۆلۆژیەکەیان ویست ئێستا هەروە هەر بەردەوامە فکرەکەیان ناوێ تەکنۆلۆژیەکەیان نەوێ ئێستا ئەمە شتێکی بەیاد هێنامەوە، جۆرج تەڕابشی، ئەتوانین بڵێین ناڕاستەوخۆ پەیوەندی هەیە بە باسەکەی ئێمەوە، جۆرج تەڕابشی باس لەوە دەکات کە بۆچی هەڵبژاردن لەم مەنتقەیە، لەم ناوچەیە هیچی لێ ناکەوێتەوە، تەنها دەسەڵاتی موستەبید و ستەمکاری نوێ بەرهەم دێنێ، ئەگەر هەبێ هەڵبژاردن. باس لەوە ئەکا ئەڵێ دیموکراسیەت، دیموکراسی وەکو ماسییەک لە ئاودا، چۆن ماسییەک کە لە ئاو دەری بێنی بیبێتە شوێنێکی تر بیگوازیتەوە تەبعەن ئەمرێ پێویستی بەوە هەیە کە لەگەڵ بە هەموو ژینگەکەیەوە بە تەواوی ژینگەکەیەوە بە ئەو هەلومەرجەی کە دەوری ماسیەکەی داوە بیگوازیتەوە ئەو کاتە ئیمکانی ژیانی هەیە هەڵبژاردن و دیموکراسیەت لە خۆرئاواوە ئیستیراد ئەکرێ بۆ مەنتقەی بۆ خۆرهەڵاتی ناوەڕاست کە بەرهەمێنراوی خۆرهەڵاتی ناوەڕاست خۆی نییە یا با بڵێین بەرهەمێنراوی خۆرهەڵات خۆی نییە بۆیە وەکو ماسییەکی مردوویەت هەر لە ئەساسەوە بە مردوویەت تەقریبەن ئەمەی جەنابیشت دەیڵێی وەکو بڵێی تەنها تەکنۆلۆژیاکە یان پیشەسازییە جەنگیەکە بیهێنە بەدەر لەو هەلومەرجەی کە سەرچاوەی بەرهەمهێناری ئەم زانستەیە، زانستی پیشەسازی بێ یان زانستی بەرهەمهێنانی ئامێرەکانی جەنگی بێ، تەکنەلۆژیای جەنگی هەتا دوایی، ئەو ئەڵێ فەقەت تەکنەلۆژیاکە، تەنها تەکنەلۆژیاکە، هەموو ئەو ژینگەی کە ئەم بەشێکە لێی ئەمە فەرامۆشی کە. ئەلبەتە بۆ دیموکراسیەکە زۆر لەگەڵتا هاوڕا نیم، دیموکراسی مەسەلەن ڕیشەدارترین دیموکراسی لە هیندوستانە، هیندوستان بەشێ نییە لە غەرب، بەشێکە لە شەرق. و دواکەوتووترین بڵێن دیموکراسیش لە چاینایە ئەویش بەشێ نییە لە غەرب بەشێکە لە شەرق یعنی سروشتی خەڵکەکە وایە سروشتی خەڵکی چاینا ئەو جۆرە سیستەمە کۆنفوشیە کە ئێستا بە شێوەی مارکسیزم لەوێ بەرجەستە بووە ئەوەی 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 لا قبوڵە کە خەڵکەکە وەکو مەشین لە چوارچێوەی هەنی یاسا و ڕێسا و فکرە کار بکەن و هیچیان نێ بەڵام ئەوەی کە لە هێندوستانە هەیە یعنی بڵێن هەڵبژار یانی بڵێن ئەو هەڵ یانی ڕیشەیترین جۆری دیموکراسیە لادێ بە لادێ شار بە شار بەردەوام خۆیان کوێخەی خۆیان هەڵەبژێرن و ویلایەت بە ویلایەت کە گەورەترین دیموکراسیە و ڕیشەدارترین دیموکراسیە بەڵام ئەوەی کە لە ئەوروپا هەیە تەبانەوە بەرهەمی پەرەسەندنی پیشەسازی و سەرمایەداریە ئێمە ئەوەی کە ئەمانەوێت بیهێنین ئەوەیە ینی ئەو شتەیە کە لە ئەوروپاوە وەکو دیموکراسی ئەمانەوێت لێرە جێگیری کەین بەڵام ئەکرێ بە شێوازێکی کەی سەیری بکەین کە ئەوەی هێندوستانە لە دیموکراسی بەڵێ ڕێک ئەوەیە یعنی مەسەلەن بەڵام ئەم بنیاتە بڵێن دامەزراوە نەریتیەکان لە مجتەمەعی ئێمە هێندە بەهێزن هێندە بەهێزن ڕێگەیان نەداوە ڕێگەیان نەداوە کە بیرکردنەوەی زانستی ینی بڵێن لە مش لەینەکە جێگیر بێ من ئەردان ڕۆژ شارێکمە خوێندەوە هینی حاجی قادری کۆییە ئەو لەویا باسی هانی خەڵکەدا بە تەنانەت جنێوەدا لە شعرەکەی ئەڵە بڕۆم خوێنن تا ئەنی جنێوی زۆر خراپیشەیە کە بڵێن بۆ تێگەشتن بە علم و فەن ئەو ئەڵێ جیاوازیش نییە لە نێوان ئەو حەدیسا هێنیت ئەنە تۆ اطلب العلم ولو بالصين ئەڵێ لێرە کی باسی ژن و پیاو کراوە جیاوازی نییە لە نێوانی ژن و پیاوە و لەویا باسی شێخ و مێخەکە ئەڵێ ئەوەی کە لێرە ڕێگریی لەو خەڵکاکە ئەوم خەڵکەی ینی بڵێن بستاندووە بە شێخ و مێخ شێخ و مێخ لێرە مەبەست ئەو دامەزراوە نەریتیانەیە کە لەم مجتەمەعی ئێمە هەیە ئەو دامەزراوە نەریتیانە تەبعەن دەسەڵاتی شێخە دەسەڵاتی ئاینە شێخ ئەکرێ ئاینی بێ بەڵام ئەکرێ ئاینیش نەبێ ینی بەکرێ خۆی سیستەمێکی سەربەخۆ بێت لە سیستەمە ئایینیەکە کە مەلا نوێنەرایەتیەکە و لە هەمان کاتیشا خێزانیش وەکو نموزەجێکی هەنێ بەتایبەت خێزانی شاری ئەویش خۆی دامەزراوەیەکە کە ئەکرێ ڕێگری بکا لەوە کە بڵێن بە هەماهەنگ بە هاواهەنگی لەگەڵ ئەو نهینە نەریتانەی ترە و ڕێگری بکە لەوە کە مجتەمەعەکە زانست بێتە ناوی و بە شێوەی زانستی بیرکاتەوە. ئەم دامەزراوانەن کە ئەم دامەزراوانە دامەزراوەی زۆر بەهێزن ئەم دامەزراوانە پارەیان هەیە سوپایان هەیە پەیوەندی نێودەوڵەتیان هەیە حزبیان هەیە حزبیان هەیە تۆ دامەزراوی ئاینی حیزبی هەیە دامەزراوەی شێخایەتی حیزبی هەیە یعنی بەشێکە لە چۆتە ناو پرۆسەی سیاسیەوە چۆتە ناو پرۆسەی دەسەڵاتداریەوە و ئەوانیش کە بە شێوەی یعنی بڵێن کە تۆ دێنی ئەڵێ حکوومەت حکوومەت پێک دێ لەمانە و ناچارە گرنگی بەو قسانە بدە و ناچارە ڕێگری بکە لە هەنێ هەنێ هینی خۆیانە سەپێنن بەسەر سیستەمە پەروەردەیەکەتە کە بە شێوازێ بیرکردنەوەی ئازاد یان بڵێین بیرکردنەوەی زانستی بە ئاسانی نەکرێ بگوازرێت لە پرۆسەی پەروەردەدا بگوازرێتەوە بۆ مێشکی مناڵی ئەم مەنتەقە کە کوردستان نمونەیەکێتی کە کوردستان نمونەیەکێتی و تقریبا لە هەموو وڵاتانەوە تورکیە تۆ خۆ تورکیش وایە ئێرانیش وایە ئێراقیش وایە ئەویش زاڵبوون و بەهێزی دامەزراوە نەریتیەکانە. یانی پێت وا نییە پرۆسێسی تێدا ژیان و لەگەڵدا ژیانە بەرەمێنانی بیرکردنەوەی زانستی یا با بڵێین بەرەمێنانی زانستی و بیرکردنەوەی زانستی و نەتیجە ینی بە دەرەنجام تێگەیشتنی زانستی و لەوێشەوە ڕاڤەکردنی زانستی واتە تەفسیری زانستیمان نەبێ یعنی ئەمە تێدا ژیان و لەگەڵدا ژیانە، پڕۆسەی تێدا ژیان و لەگەڵدا ژیانە زیاتر لەوەی کە بیگوازینەوە، کە جەنابت وتت مەسەن بیگوازینەوە یان هەر ڕێک مەبەست لەوەیە کە ئینسان لەگەڵیا بژی بەشاکە دەرگیر بێ. نا مەوزوعەکە ئەوەیە کەس ناتوانێ خۆی لە بەرهەمەکانی تەکنۆلۆژیا بدزێتەوە یعنی مەسەلەن سۆڤێتیش دژە زانستی بوو لە هەنێ جیهاتەوە ئەویش بە تارناسر پێڵێ ئاینێک بە کۆمۆنیزم ئەڵێ ئاینێکی نوێ ئەوەی لە هەنێ دژی هەنێ هەنێ زانست بوون چونکە هەستیان نەکرد لەگەڵ فەلسەفەی مارکسیزما نایەتەوە بەڵام لە کۆتاییە هیچ کەسیان ینی خۆیان لە بەرهەمەکانی تەکنەلۆژیان نەوێت یەکەم شت کە پێرژیای کۆنەوە لە ئێرانی ئێستاوە یەکەم وەفت کە نێردران بۆ ئورووپا بخوێنن، پزیشکێکە، کوڕێکە ناردویانە پزیشکی بخوێنێ و کوڕێکی ناردیانە وێنەکێشی فێر بێ. نەژاگە فێری پزیشکی بێ فێری وێنەکێشی بێ. وێنە بۆ وێنەی شا بکێشێ هەردووکیان بۆ وەی شا بە نەمری بهێڵنەوە. یعنی هەردووکیان تەکنەلۆژیاکەیان نەوێ شتەکەیان نەوێ بۆ ئەوە کەچی زیاتر بژین. هەر ئەوە هەر ئەوە خاڵێکە کە لەوێوە هەموو زانستەکە دێ. زانست شتێکی زۆر گرنگی هەیە خۆی متەکە. خۆی متەکە خۆی بە تەکنەلۆژیاوە خەریکەکانی ئەڵێ باسی سەتای گردون مەکە باسی سەتای ژیانی جمەکە خەریکیشی خۆ سەر چاو خەریکی ئیشی خۆیەتی پەرە پێدا هەتا ئەو فرسەتی دەسەکەوێت لەو هینە نەکە قسەکەی خۆیەکە یعنی ئەوە نییە کە مەسەلەن تۆزێکی بێنی هەمووی دێ ڕاست تۆزێکی بێنی هەمووی دێ بەرە بەرە دێ ئەتوانی ڕێ لێ بگری بەس هەر دێ ڕێڕەو بۆ لە خۆی کۆتاییە ئەکاتەوە بە ڕاست. قەولی برادەرێکم وتی زانست هەموویان ئەهاڕێ بەڵام گرینگە نەمان هاڕێ یعنی تەواو. بە هێوە بە هێوری خۆمان ئاقڵ بووین پێشکەوین یعنی خۆمان لەگەڵ پرۆسەکە بگونجێ ئەوە ئەوە مهمە ئەوە گرینگە کە ئێمە چۆن بتوانین ئێمە نەهاڕیین نەهاڕیین ئیندیماجی لەگەڵا بکەین ئیندیماجی لەگەڵا بکەین ئینسجامی لەگەڵا بکەین ئینسجامی بگونجێین. لەگەڵا بکەین ئەوەیە ڕاست مامۆستا حوسێن سوپاس بۆ جەنابت بۆ ئامادەبوونت لە دوو ئەڵقەی بەرنامەکەماندا بینەرانی بەڕێز و خۆشەویست هیوادارین ئەم دوو ئەڵقەی بەرنامەکەمان مای سوود و ڕەزاوەندی ڕەزامەندی ئێوە بووبێت تا پێکگەیشتنەوەمان لە ئەڵقەیەکی دیکەدا هیوای تەندروستی و شادمانیتان بۆ دەخوازم.